سلام هاوڕیان بەخێر بێنەوە بۆ یوتیوب چانەڵەکە. ئەم جارەیان تۆزە جیاواز ئەبێت بۆ ئەوانی کە ئەزانن هۆڵند ئەن بارت ئەناسن لە بەریتانیا هەیە، هۆڵەندا هەیە، ئەڵمانیا هەیە، وازە بەلجیکا هەیە، بە خۆ نازانم کوێتریش هەیە. هەر چۆنێک بێ، من وەکو خۆم شتی زۆر زۆر لێ ئەکڕام. ئیتر کە باسم کرد وتیان تکایە بیکە بە ڤیدیۆ بۆ ئەوەی ئێمەش ببینین چی و کڕی و چی نەکڕیوە. بە دەست پێ بکەین. پێشەوەی دەست پێ بکەم، ئەمە هیچ سپۆنسەر نەکراوم یاخواڵا بووە، بەڵام هیچ سپۆنسەر نەکراوم. شتەکان خۆم کڕیومە لە گیرفانی خۆم کڕیومە و فالۆوەرەکانم وتیان بەشی کە بزانین چی و کڕی و چی نەکڕیوە بۆ ئەوەی ئێمە سوودی لێبینین، بۆیە باسی ئەەکەم و یانی لەگەڵتانە بەشی ئەەکەم. ئێستا لە بەر چاوتانە کەمەوانەیە دوو پاکتم بۆ هاتووە. جا بۆچی ئەم نشتم کڕیوە؟ سەلاانێ بەلاتانە سیر بێ لەبەر ئەوەی لەم کاتانەیە هۆڵند ئەمبارت بەعام شت هەرزانەکە. ئەیتر زۆربەی شتەکانی ئەکا بە سێڵ و ئەتر شت هەرزانەکە و ئەتر منیش دوودوو کڕێمن، زۆربەی شتەکانم دوودووە. لەبەر ئەوەی ئەڵێن دانێ بکڕ و دانەیە وازانم بە پاوەنێککە بی بە شتێکی وایە. هەر چۆنێک بێت پاکەتێکیانم هەڵبسرەوە بە ئەمەشان هەڵبسرم بزانین چی تایە. ئەو کاتە بێ بۆ پێێتان ئەڵێم چیم کڕی و چیم نەکڕێ و بۆ چیش باشە و ئەم ئەو کامێرەکەم تۆ زێک گواستەوانێت چ گاسمەکە زۆر ئەلەرزایەوە لەسەر مێزەکەم. باشتەکانتان بپشانم. جالێک کیو دەست پێکەم نازانم. بەلە پێش هەموو شتێ لە مناڵەکان و دەست پێ بکەم. ئەمانە ڤیتامینن. دوازم زۆر دوورکەوتێتەوە کامرەکەم بەستین. ئەمانە ڤیتامینە، گەتری مەڵتی ڤیتامین و ئۆمێگا سێشی تایە بۆ مناڵە. دوانم لەوە کڕیوە، زۆر زۆر باشە. جا ئەمە بە تامی پرتەخاڵ زۆر زۆریان حەزلی مناڵەکەم، هەر وازانم نەخۆشتی وایە خۆن. جا لە هەمان کاتیشە ئەم دوو نەوعیتریشم کڕیوە، ئەمەشیان هەر پرتەقاڵە، بەس ئەمان نەوعێکی تر بوو وتم بۆی تاقی کەمەوانی. ئەمەش هەر مەڵتی ڤیتامینە بەس ئۆمێگا سێتیانەیە، بەس وتم بە تاقی کەمەوانی تامێکی ترە. و لە هەمان کاتە ئەمەشمان کڕی، ئەمەش نەوعێکی ترە، ئەمان کالسیمی تایە، ڤیتامین دیە، نەوعێکی تر ئەمەم کڕی، ئەمەش هەر بۆ تاقیکردنەوە، بەس لە هەمان کاتیش هەرزان کرابوو. زۆر جار بەشێکیان هەیە کە هەرزان ئەکرێ، یانی بە یانی توانم بڵێم پارەکەکەن بە نیوە. ئەترەمە یەکێک لەوانە بوو هەرزان کرابوو، ئەوشم کڕی. ئەمەی مناڵەکان ئەنجا چیتردام بالێرە دەستێکین. ئەم دوو چایشم کڕی، ئەمە چای پووکایە. من زۆر حەز لەم چایانەیە لە بەرەوەی کافین یاتیان نییە. ئەمەشیان ئەوەیە کامۆمیل و لاڤێندەر ئوشتانەی تایە، هەمووی چای گوڵوشتی وایە. ئەم دوو چایم کڕیوە لە خواری شۆنووسراوە، ئەڵێ کافین فری، یانی هیچ کافین یاتیان نییە. ئەم چایانم کڕی و ئەمە شەکرە، شەکری گێزی هەندە. جا ئەم شەکرە بۆ کڕێم لەبەرێڵێن شەکرێکی زۆر زۆر باشە. جاویستم تاقی کەمانێ وەکو شەکرێکی زۆر زۆر باش ناسراوە. ئەتە وتم زانم تاقی کەم زانم چۆنە بۆ ئەوەی بەڕاستی من خۆم شەکر زۆر زۆر کەمە خۆم، بەڵام بەکارێنم بۆ ناو کێک و بسکی تۆشتانە ئەمە بیگۆڕم. بزانەکەم خۆشە بێ ئیتر ئەوشتانە گەڵا بەشەکەم و ئەگەر باش دەرچوو. ئەمە شەکری گێزی هەندە. زانیتم لەمە کڕیەوانێ کڕیەوە لەبەرەوەی خۆم پێشتر کڕیومە. باسم کە دۆ لە سناپچاتەکەم ئیتر هینا زۆرم حەز لێ بوو ئەم دوو نەو ئەم کڕیەوانێ. یەکێکیان هینا ئەم شتەیە چی کەڵێن خورمایە، خورمە بەس نەستەلەی پێوەیە. ئەمەی تریشیان جەنجەرە، جەنجەفیلی پێڵن وابزانم. ئەمەش جەنجەفیلە، ئەوش هەر نەستەلەی پێوەیە. تەمەن ئەم شتانە زۆر زۆر هینن، یانی وەکو سناک، وەکو سووکە ژەمێک وایە زۆر زۆر باشە، زۆر زۆر تەندروستیشە. ئەتوانی ئەمانە بخۆی وەک لە نەستەلە و شتی تر، ئەمانە خۆشترن، تەندروسترن. ئەتێ زانم کڕیەوانە خۆم حەزم لێ بوو. ئەنجا چیتر تامشان
اما اوميغا اوميغا يعني اوميغا 3 و 6 و 9 يعني هر سكي تي ام نوعه دواني شم دوكري اوتا براسي فيزنا قبل ما باشو امانه چونكه خو من همو من زنگ كز چنه باشا بتایبت بو کسانی که ها بونو من اوشتانه نخون زور که اومیگا 3 و 6 و 9 تیاره امانه زور زور باشا وکو زیاده ها بی خوی روژانه چی تریش من هیرم ویتامینی بی 6 اما باسم کردوه من خون به من بی امن ناجیم اما زور زور یعنی براستی یعنی رفیق ما چندانه کم کریوه ها اوتن ام همو کریمه جای تر بزنم بایی قد قد لیم نبره ویتامینی بیشش باشم کردو با چی باشا به طیبت با او کسانی که ها زیب کشتی هورموناتیان هیا زور زور باشا یعنی هورمونات رک اکاتوانه اتر من بایی اوکیشیم هیا همو جاری دمو چام ابی بزیب کم بلان به هوی اموانی بزیب کم نماوه شکر بخواه او بایی اوام کریو لمانه او امانشم کریوه اما حپی چای سوزه جا باشم کردو ها لفیدیو کانی تر من چای سوز زور زور باشا با تندرستی و با انتی اکسیدنت و اوشتانی کتیاتی و مادانی کتیاتی یان با ضعیف بون زور زور باشا باشم کردو لفیدیو کانی ما که ها باسی ضعیف بونه کم سن سیری کن با چی حپکیم کریو با چی چاکیم نکریو حزم لچاکینی حزم لچاکینی بایی به حپی کریو ما اتر زور زور آسانه روزانه وزم دانه یکا لیف دانه یکی لی اخوی اتر با کوه چه اگر خواده تان دوانیشم دو خریبا انجا چی تر امانه شم خریبا امانه با خوم نیا با یو بسی نکم با هینا با ازاروشتا او انجا اما نشم کریوه اما ویتامینه ویتامینی پیستو قجو نینو که اتر روژانه دانه کیلی اخوی زور زور باشه اما وزنم کولاجینی شی تیه دی بزنم کولاجینی تیه نبو بز اگر ویست بونمونه اتوانی کولاجینی کجو بکری حفی کولاجینیش بکری من براستین نمماوه اول بیرشون شو بیکرم ما مزانی لمانه تیه تی بویا امانم کریوه اما ایتر با پیستو قشو نینو که زور زور باشه من زور بکاریانم سودم زور دبینیو بلام اگر بتوی کولاجینیشی هبه یعنی کولاجینیش بخوی لگلی کولاجین زور زور باشه ها با خش با پیست با نینو که ایتر با یعنی خانکانی پیست من اوانه زور زور باشه کولاجینیش بکرن لگلی من نماوه ابی بتون بیکرم آوشه ایتر اوها اما شم کریوه اما حبی سرکه سیوه سرکه سیوش به همان شو کو چای سازه که بحثم کردوه که زور زور باشه با چوری توانه و با خود ضعیف کردن زور زور باشه جا ایوه هی اچه سرکه سیوه که اکری اصله که یعنی توزی اکات ایو گرمو ای خواه توانی بس براسی زور زور خراب اگر بدانی بی خوی زور زور خراب با دمودانه لبروی براسی ترشا خراب با دمودانه بویا حبکین بکرن زور جاریش براسی کس بوی نخورد یعنی او ترشاوه او سرکسیوه براسی نخورد هوانه تر بویا زور زور امشتکی باشا حبکی بکرن هر دانه اگه خون وکوه سرکسیوه کس خوارده به من امش روژانه دانه کی بی اخون امشم کریوه امش هر ملتی ویتامین و منرال و اشتانه یا بو افرتا بس سری کنه سرکی چونه اما زور زور به هرزان کریمه خوی لراستی وزنم وزن به 19 پاون بو کرابو به 2 پاون بو چی لبری سرکی شکابو یعنی او سر سو او سری ها او سرانی که پیویتی شکابو اتو چون سرکی یعنی هینیان پیو کردو ام سریان پیو کردو لبر اوا هرزان کرابو جا زور جا هولندن بارت امشتانه هی یعنی بونمونه
كشتيك ها اتر سيمان يميني بسرچي يعني شتيكي بحال شكابي يعني روشابي نتوانا بيفروشن لبازاركا بويا هرزان يكن اما هرزان كرابو بويا منش اما شانم كري اجنا نورمال اما ناكرم هر اما اكرم هر اوا اكرم بالام اما شانم كري هرزان كرابو اما شوبينغ هول كمبو اشتاكان بوكا كري كريوما هوا دارم سودی هبی بوتن اگر هست بسیاری شتکتن ها بوله سر امشتانه او بسیارم لیب کنن لکومنت هم اگر بدلشتن بو زیادر لمشتانه بکم او لایکم بو بکن یعن پیم بلن بکومنت لکومنت ها بوم بنوسن هوا دارم بدلتن بو بی و هتاکو ویدیو کیتر خواتن لکم